سرودی من کوردە گەلی قارەمانم کوردە گەلی قارەمانم کوردستانە نیشتیمانم کوردستانە نیشتیمانم پێشمەرگێ پاسەوانم پێشمەرگێ پاسەوانم ئازادیە هیوای ژیانم ئازادیە هیوای ژیانم کوردستانم سۆمای چاوم کوردستانم سۆمای چاوم دڵ و هەناسە و هەناوم دڵ و هەناسە و هەناوم هێزی گوڕی تین و تاوم هێزی گوڕی تین و تاوم هۆگری تۆم هەتا ماوم هۆگری تۆم هەتا ماوم کوردستانم بە یەزدانم کوردستانم بە یەزدانم هەردەم وێردی سەرزمانم درشم و بەڵێن و پەیمانم درشم و بەڵێن و پەیمانم کوردستانم یانەمانم شاعیر ناوی ڕەزا شوانە لە ساڵی 1946 زانی لەدایک بووە.